دوعای ناو نوێژ لە نوێژی واجب، مەسەلەن لە نوێژە واجبەکان، مامۆستا، دروستە لە سوجدەی دوعای بخێنی؟ بەڵێ، دروستە برای شیرینەکەم. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمێ: اما السجود فاکثروا فیه الدعاء، لە سوجدەیا زۆر زۆر دوعا بکەن. بە کوردی یان بە عەرەبی مشکلەی نییە؟ ئەوەی ئەسڵ ئەوەی لە نوێژی فەرز، نوێژە واجبەکان. ئەوەی نوێژە واجبەکە کە لەسەرتە برا شیرینەکەم، سێ جا بڵێی سبحان ربی الاعلی، سبحان ربی الاعلی، سبحان ربی الاعلی. باشە، ئەمە خۆی واجبەکە یەک دانەیەکە، سبحان ربی الاعلی. سێیەکە سوننەتە. باشە، والباقی ئەوانەی تر کۆمەڵی ئەورادمان هەیە بە عەرەبی هاتوونە: اللهم يا مقلب القلوب ثبت قلبي على دينك، ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. کۆمەڵێ لەم دوعایانە بکە. باشە، بەڵام ئەگەر ئەتەوێ بە کوردی و بە زمانی شیرینی خۆمان لە سوجدەیا دوعا بکەی، ئەتوانی لە دەرەوەی نوێژەکە بچیتە سوجدە، ئەوەی لە دڵتایە، ئەوەی کەوا پێویستە بۆ ژیانی دونیا و قیامەتت، لە سوجدەکەیا بیڵێیت و وەکو دوعا بە خوای گەورەی بڵێیت. ئەرێ مامۆستا، دی وەختی لە سوجدەی مەسەلەن هەر دەستیەوە لە بەینی دوو سوجدەکەی کە دەرێ اللە اکبر، دروستە برێ اللهم اغفر لی، اللهم اغفر لی، اللهم اغفر لی؟ خۆی رب اغفر لی وارحمنی واهدینی وارزقنی بەو شێوازە هاتووە و بە ڕیوایەتێکی ترش هاتووە واجبرنی، و پێغەمبەر ئەفەرمێ صلی اللە علیە وسلم هەر کەسێک ئەو چوار وشەیە بڵێت، واتە ئەو دوعایە بکا بڵێ رب اغفر لی وارحمنی واهدینی وارزقنی، یەعنی خوایە لێم خۆشبە، ڕەحمم لێ بکە، ڕزقم بە، هیدایەتم بە، ئەفەرمێ خوای گەورە پێداویستیەکانی دونیا و قیامەتی بۆ جێبەجێ ئەکات، تجمع لک دنیاک و اخراک، هەم دونیات پێداویستیەکانی دونیات بۆ جێبەجێ کە، هەم پێداویستیەکانی قیامەت، واتە خوای گەورە لێت خۆشە بێ لە قیامەتا، لە دونیاشا ئەوەی کەوا پێویستە لە ژیانت خوای گەورە جێبەجێ ئەکا بۆت و پێت ئەبەخشێت. ئەوە لە بەینی مەسەلەن وەختی هەر دەستیەوە لە سوجدەی دەرێ اللە اکبر. ئەوە لە بەینی سوجدەکانە کە هەڵئەسیتەوە پێ وترێت جلسە الاستراحە، یەعنی ئەو کاتەیە کە دائەنیشیت لە سوجدەی یەکەم هەڵساویتەتەوە ئەو چوار وشەیە ئەڵێ، ئەو چوار دوعایە، رب اغفر لی وارحمنی واهدینی وارزقنی، پاشان ئەڕۆیتەوە بۆ سوجدەی دووەم. یاڕەبی خوای گەورە ساغ و سەلامەت کە بتهێتە لەوە و دین. اللهم آمین.